سڵاو لێبێ و کاتت باش. دیارە لە گەڕەکی عارەبان لە شاری هەولێر ماڵی هونەرمەند جەلال بایار دەکرێتەوە ئەمڕۆ. دیارە ماڵە وەکو ئاوڕدانەوەیەکە لە بەرهەمە هونەرییەکانی وەک هونەر ڕۆڵی دراما لە شانۆ لە سینەما لە بەشێکی زۆری کارە هونەرییەکان جەلال بایار ڕۆڵی هەبووە بە تایبەت لە ساڵانی ڕابردوو. بەر لەوەی کۆچی دواییش کە بە هەمان شێوە وەک هونەرمەندێک ڕۆڵی دیاری هەبوو لەگەڵ جەمال دینار و کەس و کاری. باس لە کردنەوەی ئەم ماڵە دەکەین. کاک جەمال ئەو کاتەت باش. بەخێر بێن سەرچاوم. یادی ئەو هونەرمەندە هەمیشە دەمێنێتەوە لە یادمان، بەڵام ئەگەر باس لەوە بکەین ئەم ماڵە دەبینین ئەرشیفی. ماڵی کلتوری هونەر. ماشاد. جەلال بایار خۆتان هەمووتان دەزانن هونەرمەندێک بوو جوانی بانی دراما. خۆشحاڵیەوە یادی 14 ساڵەی کۆچکردنی هونەرمەندی ڕەوانشاد جەلال بەیار دەکەینەوە، بۆیە بە باشمان زانی ئەوڕۆ پێشانگایەک بە ئەرشیفە جوانەکانی ئەو هونەرمەندە بکەین تاکو خەڵک، چونکە من چینە ئەو جیلە بەیار ناناسی داخی گرانم ئەو جلەیە بە باشمان زانی ئەوڕۆکە بیرۆکەی ئەو پێشانگایەمان کرد، پێشانگەی ئەرشیفی هونەرمەندی ڕەوانشاد بە جەلال بەیارە. کاک جەمال ئەگەر باس لەوە بکەم یانی ئەم ماڵە بە بەردەوامی هەر دەمێنێتەوە یانی وێنە و یادگارییەکانی هونەرمەندی کۆچکردوو لێرە دەمێنێتەوە بۆ ئەوەی کەوا خەڵک سەر بەڵێ ئەو ماڵە وەک پێم گوتی ئەوە بیرۆکەی خۆم و کوڕەکان و ماڵەوە بوو کە گوتمان ئەرشیفی بەیار دەمینێ ئەو ماڵە ماڵێکی کەلتووری دەمینێ با ئەوە دەمینێتن تاکو ئەمە مابین ئەو ماڵە مایە. ئیشەڵا زۆر سپاس لۆ هاتنی گۆش دەست خۆشتان لێ دەکەم. بەڵێ قارەمان. بەڵێ قارەمان دیارە لە شاری هەولێر ڕۆڵێکی بەرچاوی لە درامای گەردەلوول بینی دیارە بە ڕۆڵەکەی زیاتر چووە نێو خەڵکی هەولێر کوردستان. دیارە هونەرمەند جەلال بەیار لە ساڵانی ڕابردوو ئەوەی کە دەیبینین بەشێکە لە ئەرشیفی کارەکانی کە لەگەڵ هونەرمەندان لەگەڵ بەشێک لەو کەسانەی کە بەرکەوتەی هونەری هەبووە لە هەمان کاتدا بەشێکیش لە کەلوپەل و پێداویستیە هونەریەکانی جەلال بەیار بە هەمان شێوە لەم ماڵە دەمێنێتەوە. باسم کرد ئەم ماڵە دیارە لەلایەن کەسوکارەکەیەوە ئامادەکراوە کە وەکو ماڵێکی کەلتوری جەلال بەیار دەمێنێتەوە لە هەولێر لە گەڕەکی کەلتوری و کەلەپوری شوێنەکە یعنی بە بەردەوامی مندان و کەسانی کە ئارەزوو دەکەن سەردانی ئەو شوێنە بکەن. دیارە وەک باسیشم کرد جەلال بەیار ئەمە چوار ڕەوان. بەشداریکردنی لە دراماکانی لە کارە هونەرییەکانی لێرە نمایش دەکرێت لەگەڵ وەک بەشێک لە هونەرمەندان چاوێک بە ڕابردووی ئەو هونەرمەندە بخشێنەوە یاخود جارێکی تر پەیمان بۆ هونەرمەندە دووپات بکەنەوە.